ناوەندی ئاوبەشی ڕێکخراوەکان لە کەلاری یاداشتی ئەگارڕاستەی حکوومەت یارم دەکات و دەڵێت لە مانگی ئەیلولی 2015 موچەی بێوەژن و گەورەکچوو خاوەن پێداویستی تایبەت ڕاگیراوە و پێویستە موچەکانیان بۆ خەرج بکرێت. ئێمە وەکو ناوەندی کاری هاوبەشی ڕێکخراو و چالاکوانانی لای خوارەوە ناومان هاتووە وێڕای دەستخۆشیمان لە ڕووبەڕووبوونەوەی گەندەڵی و بەدادواچوون بۆ موچە نایاساییەکان و ماوەی چەند ساڵێکە واتە لە مانگی نوێی 2015 تاوەکو ئیستا کە مانگی سی 2017 موچەی بێوەژن و گەورەکچ و خاوەن پێداویستی تایبەت و پەککەوتووان ڕاگیراوە. و لە گەرمیاندا بارودۆخی ئەم چین و توێژانە زۆر خراپە لەبەر ئەوەی زۆربەیان کە سوکاریان ئەنفال بووە و هیچ سەرچاوەیەکی دارایی ترشک نابن تا ڕادەیەک کە توانای کڕینی دەرمان و سەردانی پزیشکان نییە. بۆیە لە کاتی ڕووبەڕووبوونەوەی نەخۆشیدا بۆیە زۆر جار بووە هۆی زیادەبوونی کێشە کۆمەڵایەتی و تەندروستیەکان و ئەمەش نیگەرانی زۆری لای ئەم چین و توێژانە دروست کردووە بەتایبەتی بێوژنان. بۆیە لەم یاداشت داواتان لێ ئەەکەین بە زووترین کات کاری جددی بکەن بۆ گێڕانەوەی موچەکانیان.